سڵاو قوتابیانی ئازیز، ئەمڕۆ دێن باس دەکەین باسی کەرتێکی دیکە دەکەین لە بەندی چوارەم ئەویش کەرتی سێیەمە باس دەکاتن باسی کەمە دابەشبوون دەکات. قوتابیان ئەگەر لە بیرتان بێ ئەمە دەرسەکەی کە هاتین باسی ئەومان کرد گۆتمان دابەشبوونی خانە لە زیندەوەرێکەوە ناوک سەرەتایی بی جیاوازە وەک لە زیندەوەرێکەوە ناوک چ بیتە ڕاستەقینە بێ. بۆ نمونە گۆتمان دابەشبوونی خانە لە زیندەوەرە ناوک سەرەتایەکان چۆنە؟ بە یەک ڕێگایە ئەویش چیە؟ ڕێگای دووکەرت بوون. بۆ نمونە وەکو چی؟ وەکو بەکتریا. بەکتریا چیە؟ زیندەوەرێکی ناوک سەرەتاییە بە ڕێگەیەکی سادە چ دەکاتن؟ دابەش دەبێتن و زۆر دەبێت. ئەویش ڕێگاکە ناوی چ بوو؟ ڕێگای دووکەرت بوون. گۆتمان لە دووکەرت بووندا چ دەبیتن؟ سێ هەنگاوە. لە هەنگاوی یەکەمدا ئەو کرۆمۆسۆمە ئەڵقەییە کە بە لایەکی پەردەی خانەکەوە وەنووساوە چ دەکات؟ دەست دەکات بە لەبەرگرتنەوەی خۆی واتە دووهێند دەبێتن. لە هەنگاوی دووەمدا حەجمی خانەکە واتە قەبارەی خانەکە دەبێتە دوو ئەوەندەی خانە بنەڕەتیەکە و لە هەنگاوی سێیەمیشدا خانەکە دوو کەرت دەبێت دەبێتە دوو خانەی نوێ. ئەوە بە نسبەت چی؟ بە نسبەت دابەشبوونی خانەی لە زیندەوەرە ناوک سەرەتایەکان. هاتین باس چمان کرد؟ باسی ئەومان کرد گوتمان ئەگەر هاتوو زیندەوەرەکە ناوک ڕاستەقینە بێ دابەشبوونەکە کەمێک ئاڵۆزە. بۆ؟ چونکە لە زیندەوەرە ناوک ڕاستەقینەکان بە دوو ڕێگا چ دەکەن؟ زیاد دەبن، دابەشبوونی خانە ڕوودەداتن. یەکێک لە ڕێگاکان کەوا باسمان کرد ئەویش چ بوو؟ دەست وە دابەشبوونی ئاسایی بوو. گوتمان دەست بە دابەشبوونی ئاسایش گوتمان چییە؟ چوار قۆناغ لەخۆ دەگرێت وەکو قۆناغی چی ئامادەی و هەروەها قۆناغی کەمەرەی قۆناخی جیابوونەوە قۆناخی کۆتایی یەک یەک باسمان کرد هاتین پاشان باسمان کرد باسومان کرد گوتمان ڕێگایەکی دیکە لە زیندەوەرە ناو ڕاستەقینەکان کە ئەو بدەین باسی دەکەین ئەویش چییە کەمە دابەشبوونەکەەوە دێن باس دەکەین بزانین ئایا کەمە دابەشبوون چییە قوتابیان ئەگەر بێت و پێناسەیەکی کەمە دابەشبوون کەین چی دەڵێن دەڵێن بریتە لە کرداری چی دابەشبوونی ناوک باشە لە کرداری چی دابەشبوونی ناوک باشە ئه کەواتە دابەشبوونی چییە؟ ناوکە. باشە وە ژمارەی کرۆمۆسۆمەکان نوختەی مهم لێکوانەیە ژمارەی کرۆمۆسۆمەکان چی لێ دێت کەم دەبێتەوە واتە لە کەمە دابەشبوون ناوەکە لە خۆی دیارە دەبێت کەم واتە چی لێ دێتن ژمارەی کرۆمۆسۆمەکان کەم دەبێتەوە لە چێ کەم دەبێتەوە لەو خانە نوێیانێکەوە پەیدا دەبن ژمارەی کرۆمۆسۆمەکان کەم دەبێتەوە بۆچی بۆ نیوەی ژمارەی دایکە خانەکە واتە ژمارەی کرۆمۆسۆمەکان لە خانە نوێیەکە چی لێ دێتن چیە کەم دەبێتەوە ئاگاتە لەو نوختەی بیتن چی لێ دێتن کەم دەبێتەوە تەبعەن قوتابیان نوختەیەش کە شەیە ئەویش ئەوەیە ئاگادار بن دەڵێن کەمە دابەش بوون تەبعەن لە خانەیەک ڕووداتن واتە لە هەموو خانەیەک ڕوونادا بەڵکو لە خانەیەکەوە پێ دەچن خانە تخمیەکان واتە لە خانە توخمیەکان ڕوودەدا خانە توخمیەکان مامۆستا چی و چییە مەبەستمان تۆ وەزائیدەن چییە هێلکەیە باشە کەواتە کەمە دابەش بوو یاخود ئەو دابەش بوونێ لە خانە توخمەکان ڕوودات ناوی چیە گەر ئیمتحان لۆت هاتەوە پێی دەبێن کەمە دابەش بوون باشە قوتابیان ئەوەشمان زانی خانە توخمەکان گوتمان چییە تۆ وەزائیدەن چییە هێلکەیە ئەوەی کەوا باسمان کرد گوتمان چیە گوتمان ژمارەی کرۆمۆسۆمەکان لە خانە نوێیەکان کەم دەبێتەوە بۆچی بۆ نیوەی ژمارەی چی کرۆمۆسۆمەکانی خانە بنەڕەتیەکە واتە دەبێتە چی دەبێتە نیوە واتە مەبەستمان لێکوان چی ئەگەر دامانە بۆ نمونە لە مرۆڤ ئەگەر هات و خانە بنەڕەکە بنەڕەتەکە 46 بێ لە کاتی دابەشبووندا دەبێتە چی نیوە نیوەی 46 چەندە 23 و هەروەها 23 بەڵام ئەگەر لەبیرتان بێ لە دەزوە دابەشبووندا گوتمان چییە گوتمان کەم نابێتەوە چییە 46 بێ هەر 46 لە دەزوە دابەشبوون یاخود لە دابەشبوونی ئاسایی ناوەکەی لە خۆی دیار دەبێت ئاساییە واتە ژمارەی کرۆمۆسۆمەکان هەمان ژمارەی کرۆمۆسۆمە بەڵام لە کەمە دابەشبووندا چییە کەم دەبێتەوە بۆچی بۆ نیوەی کرۆمۆسۆمەکانی خانە تخمیەکان خانە بنەڕەتیەکان کەواتە لە کەمە دابەشبووندا چ فێر بووین یەکەم ئەوەی کەوا فێر بووین لە خانە توخمیەکان ڕوودەدات دووەم ئەوەی کەوا فێر بووین وتمان چیە ژمارەی کرۆمۆسۆمەکان چی لێ دێت کەم دەبێتەوە بۆ چەند بۆ نیوەی ژمارەی کرۆمۆسۆمەکانی خانە بنەڕەتیەکە ئەوەی سێمیش گوتمان چییە وتمان لە خانە توخمیەکانی وەکو چی وەکو تۆ هێلکە ئەم دابەشبوونە ڕوو دەدات باش ئەگەر بێت و پرسیارێک دروست کەین لە کەمە دابەشبووندا چ جۆرە خانەیەک پەیدا دەبێتن ئەگەر هاتوو بیکەینە پرسیار ئایا لە کەمە دابەشبووندا چ جۆرە خانەیەک پەیدا دەبێتن تەبعەن توخمە خانە باشە چونکە ئەم کەمە دابەشبوونە لە چێ ڕووداتە لە توخمە خانەکان توخمە خانەکان چ سوب مامۆستا تۆ هێلکە باش. چ جۆرە خانەیەک پەیدا دەبێتن؟ تەبعەن هەر توخمە خانە پەیدا دەبێت، بەڵام ئەو کاتە چییە؟ توخمە خانەکان چنە؟ تاک کۆمەڵەی کرۆمۆسۆمین، واتە یەک n ن. باشە، بەڵام لە دەست دابەشبوونی ئاسای دەمانگوت چی؟ دەمانگوت جووت کۆمەڵەی کرۆمۆسۆم واتە دوو n، بەڵام لە کەمە دابەشبوون وادەم کەم دەبێتەوە لە دوو n دەبێتە چەند n؟ دەبێتە یەک n تاک کۆمەڵی کرۆمۆسۆمی پەیدا دەبێت و پێشان دەڵێن چی؟ گەمیتەکان. چیان پێ دەڵێن؟ گەمیتەکان. مەبەستمان لە گەمی چییە؟ مەبەستمان تۆ و هەروەها هێلکەیە. واتە چی؟ واتە تۆ هێلکە و هەر یەکەشان ئەوەی کەوا تازە ئاماژەمان پێکرد چەند کرۆمۆسۆمی تێدایە؟ 23 کرۆمۆسۆمی تێدایە، واتە نیوەی ژمارەی کرۆمۆسۆمەکانی خانە بنەڕەتیەکەی تێدایە. باش قوتابیان ئاگاتان لەم بی لە ئەنجامی یەکگرتنی تۆ باشە لەگەڵ چێ؟ لەگەڵ هێلکە دەبێتە هۆی پەیدابوونی چی؟ ئەویان 23 کرۆمۆسۆمە، ئەوەشیان چەندە؟ 23 کرۆمۆسۆم، ئەویان یەک n ە. باشە ئەوەشیان چەندە؟ یەک n ە. لە ئەنجامی یەکگرتنی تۆ هێلکە دەبێتە هۆی پەیدابوونی خانەیەک، ئەم خانەیە پێی دەڵێن چی؟ پێی دەڵێن هێلکەی چی؟ پیتراو. باشە یاخود پێی دەڵێن چی؟ زایگۆت. باشە دەتوانین پێش بڵێن چی؟ زایگۆت. 23 کۆ 23 دەکات چەند؟ دەکات 46 کرۆمۆسۆم. یەک و یەک دەکات چەند n؟ دەکات دوو n. کەواتە ئەگەر بێت و تۆ لەگە هێلکە یەک بگرێتن ناوەشی تایبەتی هەیە پێی دەڵێن چی؟ پێی دەڵێن پیتێن. واتە کاتێک تۆ لەگەڵ هێلکە یەک دەگرێتن پێی دەڵێن چی؟ ئەم کردارە پێی دەڵێن کرداری چی؟ پیتێن. کەواتە پیتێن چییە؟ بریتیە لە کرداری یەکگرتنی تۆ لەگەڵ چێ؟ لەگەڵ هێلکەیە. و هەروە لە ئەنجامدا چ پەیدا دەبێتن؟ هێلکەی پیتراو پەیدا دەبێت کە تازە ئاماژەمان پێکرد کە پێشی دەڵێن چی؟ زایگۆت. و هەروەها ئەو تۆ هێلکە کە یەک دەگرن دەبێتە چی؟ هێلکەی پیترا. هێلکەی پیتراش چەند n ە؟ وتمان دوو n ە. باشە قوتابیان ئەوشمان زانی. با بێنە سەر چی؟ قۆناغەکانی کەمە دابەشبوون. ئەمە ئەگەر لەبیرتان بێت لە دەرسەکەی کە باسی قۆناغەکانی دەست و دابەشبوونی ئاساییمان کرد گوتمان چەندە؟ گوتمان چوار قۆناغە، ئەویش چووسنە قۆناغی ئامادەیی. باسمان کرد لە قۆناغی ئامادەی چی ڕوودات، پاشان قۆناغی چ بوو؟ کەمەرەی، و هەروەها قۆناغی جیابوونەوە، قۆناغی چما هەبوو؟ قۆناغی کۆتایی. لێرەشدا بزانین ئایا قۆناغەکانی کەمە دابەشبوون چییە؟ باشە بزانین چ جیاوازیش هەیە. دەبێت ئەو خانانە کە خۆیان ئامادە دەکەن، مەبەستمان توخمە خانەکانە، بۆچی؟ بۆ کەمە دابەشبوون. باشە بۆچی؟ بۆ کەمە دابەشبوون. تەبعەن هەر سێ قۆناغی نێوانە قۆناغ تێدەپەڕێنین. مەبەستمان چ چییە؟ G one و هەروەها مەبەستمان S و G two ە. کەواتە بە هەر سێ قۆناغی نێوانە قۆناغدا تێپەڕ دەبن. ئەوانی چ چ بوون گوتمان؟ G one مەبەستمان گەشەی یەکەمە و هەروەها S مەبەستمان قۆناغی دروستبوونی DNA ەکەیە واتە بۆ ماوەمادەکە و هەروەها G two ش مەبەستمان چیە؟ قۆناغی گەشەی دووەمە کە ئەمە دەرسەکەی کە ئاماژەمان بەم قۆناغانە کرد. باشە لە بابەتی چ؟ لە بابەتی سوڕی خانە. باش دەبێن خانە لە ماوەی کەمە دابەشبووندا وەکو تێبینێک ئەوەی بزانن خانە لە ماوەی چی؟ لە ماوەی کەمە دابەشبووندا باشە بەچی؟ بە دوو دابەشبوونی یەک بە دوای یەکدا تێپەڕ دەبێت. کەواتە ئیعادەی دەکەمەوە ئەمە لە دابەشبوونی ئاساییدا کەوا گوتمان ئاسای یاخود دەست بۆ دابەشبوون باسی یەک دابەشبوونمان کرد، واتە نەمان دەگۆ بە دوو دابەشبووندا تێپەڕ دەبێت، بەڵکو چییە؟ یەک دابەشبوونە. بەڵام جیاوازی ئەمەیان لەگەڵ دەست بۆ دابەشبوونی ئاسایی چییە؟ لە کەمە دابەشبووندا بە چدا تێپەڕ دەبێت؟ دواتە دوو جار دابەشبوونی بەسەردا دێت، دوو جار کەمە دابەشبوونی بەسەردا دێت. ئەوەی یەکەمیان پێ دەبێت کەمە دابەشبوونی یەکەم، ئەوەی دووەمیشان پێ دەبێت کەمە دابەشبوونی دووەم. هەر بۆیەش ژمارەی کرۆمۆسۆمەکان دەبێتە چەند؟ دەبێتە نیوە. با بێت دەست پێ بکەین. دەبێت تێبینی خانە لە کاتی کەمە دابەشبوون کە دەبێت خانە مەبەستمان چی؟ یعنی خانە توخمیەکانە دوو دابەشبوونی بەسەردا دێ. قوتابی ئاگاتە لەو نوختەی بی، دوو ئاگاتە لەو خاڵەی بیت کەوا دەبێت چی؟ دوو دابەشبوونی تێدا ڕوودەدا. بۆیە خانە چی؟ خانەی جووت کۆمەڵی کرۆمۆسۆمی دوو n چی لێ پەیدا دەبێتن؟ چوار خانەی تاک کۆمەڵی کرۆمۆسۆمی لێ پەیدا دەبێت. ئیعادەی دەکەمەوە دەڵێن لە کاتی کەمە دابەشبووندا خانەکە دوو جار دابەشبوونی بەسەردا دێ، واتە دوو جار کەمە دابەشبوونی بەسەردا دێ. هەر بۆیەش خانەی جووت کۆمەڵەی کرۆمۆسۆمیەکە لە کۆتایەکەدا چ پەیدا دەبێتن؟ چوار خانەی تاک کۆمەڵەی کرۆمۆسۆمی پەیدا دەبێت. کەواتە دەتوانین ئەوەش بکەینە جیاوازێک بۆ لە دەزووە دابەشبوونی ئاسایی یەک دابەشبوون ڕووی دەدا و لە ئەنجامیشدا دوو خانەی جووت کۆمەڵی کرۆمۆسۆمی پەیدا دەبوو، بەڵام لێرەدا دەبێت چوار خانە. کەواتە گەر ئیمتیحان لۆت هاتوو دەبێت چی؟ چوار خانەی چی؟ تاک کۆمەڵی کرۆمۆسۆمی پەیدا دەبێتن وەک چی؟ وەک لە جیاتی دوو خانەی جووت کۆمەڵی کرۆمۆسۆمی. ئەدی ئەوە لە چی پەیدا بوو؟ ئەوەیان لە دەست و دابەشبوونی ئاسایی، واتە لە دەست و دابەشبوونی ئاسایی خانەکە یەک جار دابەشبوونی بەسەردا دێت و ژمارەی کرۆمۆسۆمەکان کەم ناکاتن، دوو خانەی جووت کۆمەڵی کرۆمۆسۆمی پەیدا دەبێتن. باش تێبینیشکەمان هەیە دوو دابەشبوونی کەمە دابەشبوون، دوو دابەشبوونەکەی کەمە دابەشبوون چ و چنە؟ یەکیان پێی دەڵێن دابەشبوونی یەکەم، باشە ئەوی کە پێی دەڵێن چی؟ دابەشبوونی دووەم، واتە یەکەم و دووەممان هەیە. باشە قوتابیان، تەبعەن هەردووکیانیش یەکەم بیان دووەم بیتن چییە؟ هەر چوار قۆناغی پێدا تێپەڕ دەبێت. ئەوان چ بوون؟ قۆناغی ئامادەیی، قۆناغی کەمەرەی، قۆناغی جیابوونەوە و هەروەها قۆناغی چمان هەیە؟ کۆتاییمان هەیە. باشە کەواتە ئەوەشیان بە هەمان شێوە عینەن ئامادەیی و هەروەها کەمەرەی و هەروەها جیابوونەوە و هەروەها کۆتایی. کەواتە هەر یەکەیان چوار قۆناغی تایبەت بە خۆی هەیە. ئەو چوار قۆناغە چ و چیە قوتابیان؟ یەکیان گوتمان قۆناغی ئامادەییە، پاشان قۆناغی چمان هەیە؟ کەمەرەی، قۆناغی جیابوونەوە و هەروەها قۆناغی کۆتایی. لە بابەی یەکەم دابەشبوون باس بکەین، ئەویش دابەشبوونی یەکەمە کەوا پێش دەوێ meiosis type 1. با بێ باس کەین دەبێت قۆناغەکانی کەمە دابەشبوونی یەکەم ئەگەر بێت و دەستنیشان کەین دەبێت وەڵام چییە؟ قۆناغەکانی کەمە دابەشبوونی یەکەم چ چییە؟ ئەوەی ئەگەر بیکەینە پرسیار دەبێت قۆناغی چمان هەیە؟ ها یەکەم قۆناغ تەمام قوتابی ناوی پێش پاش بکەین. یەکەم قۆناغ کەوا پێ دەڵێن چی کە ئێستا باسی دەکەین؟ قۆناغی ئامادەیە. لە قۆناغی ئامادەی چەند شتێک ڕوو دەدا کە ئێستا دێن باس دەکەین. اینجا قۆناغی چی دێتن؟ قۆناغی کەمەرەی دێت. لێرە عین چەند شتێک ڕووداتن و و هەروەها کرۆمۆسۆمەکان لە ناوەڕاستی خانەدا ڕیز دەبن و هەروەها لە پاشانیش چمان هەیە؟ قۆناغی جیابوونەوە و کۆتا قۆناغش پێ دەڵێن قۆناغی چی؟ کۆتایی. باش ئەوەیان ئەلفا کەوا چییە؟ قۆناغی چییە؟ ئەو یەکەمیان ئەوەیان قۆناغی ئامادەیە، ئەوەیان قۆناغی چییە؟ کە مەرێزانە کرۆمۆسۆمەکان لە ناوەڕاستی خانەدا چیان لاتیە؟ ڕیز بووینە. پاشان قۆناغی جیابوونەوەی بزانە چیان لاتیە؟ جیابوونەوە. باشە لە پاشانی چمان هەیە؟ قۆناغی کۆتایە، واتە لە هەر جەمسەرێکی چی ئەو خانەیە چی لێ دێتن؟ نیوەی ژمارەی کرۆمۆسۆمەکان، یعنی نیوەی سایتۆپلازمی تێدایە و هەروەها نیوەی ئەندامۆسەکانی تێدایە. لەوێت کەش بە هەمان شێوە ئەگەر خانەکە گیانەوەر بیت لە دابەشبوونی سایتۆپلازمدا چ دروست دەبێتن؟ کەندەکێک دروست دەبێتن کەوا پێ دەڵێن چی؟ کەندەکی شەق بوو کە ئێستا دێن باسیان دەکەین. کەواتە بە کورتەکەی دەڵێن چییە؟ دەڵێن چوار قۆناغە، ئامادەیی و هەروەها کەمەرەی، جیابوونەوە، کۆتایی. با بێن دەست پێ بکەین. دەبێت قۆناغەکانی کەمە دابەشبوونی یەکەم قوتابیان ئەگەر بێت و باس بکەین دەبێت قۆناغی ئامادەیی کەمە دابەشبوونی یەکەم بزانە ئاگاتە لەو نقطەی بی قۆناغی ئامادەیی کەمە دابەشبوونی یەکەم بزانین ئایا چی ڕوودەداتن. دەبێت لەم قۆناغەدا ئەلف DNA بە توندی چی لێ دێت؟ لوور دەبێت. DNA بە توندی چی لێ دێت؟ لوور دەبێت. پاشان شێوەکە دەبێتە شێوەیەکی سیرکەی کەوا پێ دەڵێن چی؟ کرۆمۆسۆم. کەواتە لە قۆناغی ئامادەیدا چ دەکاتن؟ DNA ەکە دەبێتە چی؟ شێوەیەکی چیلکەی. چۆن؟ توند دەبێتن، شێوەیەکی چیلکەی دروست دەبێتن کەوا پێی دەڵێن چ؟ کرۆمۆسۆم. کەواتە DNA ەکە بە توندی لوور دەبێتن و پاشان شێوەکە دەبێتە چیلکەی کەوا پێی دەڵێن چی؟ کرۆمۆسۆم. کەواتە لە قۆناغی ئامادەیی چییە؟ کرۆمۆسۆم پەیدا دەبێتن. باش لە پاشان دەڵێن تاڵە تەشیلەکان لەم قۆناخەدا دەردەکەون. تاڵە تەشیلەکان لەم قۆناخەدا چی دەبێت؟ دەردەکەون و و هەروەها ناوک و ناوکۆکە چیان لێ دێتن؟ شی دەبنەوە. مەبەستمان لە کۆهێرنس چییە؟ مەبەستمان یعنی بەرگی ناوکەکە شی دەبێتن و هەروەها ناوکەکەش شی دەبێتەوە و هەر کرۆمۆسۆمێک لە تەنیشت کرۆمۆسۆمە لێکچوەکەی خۆیەوە ڕیز دەبێت. واتە هەر کرۆمۆسۆمێک لە تەنیشت کرۆمۆسۆمە لێکچوەکەی خۆیەوە چیان لێ دێ؟ ڕیز دەبن. ئەمە دەماگۆ چی؟ 46 کرۆمۆسۆم هەیە واتە 23 جووت. هەر یەکان بۆ نە ڕقم یەک دەسە تەنیشت ڕقم یەک، دوو دەسە تەنیشت دوو، سێ دەسە تەنیشت سێ. کەواتە هەر کرۆمۆسۆمێک لە تەنیشت کرۆمۆسۆمە لێکچوەکەی خۆی چی لێ دێ؟ ڕیز دەبێت و لە ئەنجامی ئەم ڕیزبووندا دەڵێن جوتبوونی کرۆمۆسۆمە لێکچوەکان ڕوو دەداتن و لە دابەشبوونی ئاساییدا ڕوو نادات. ئاگاتان لەو نوختەیە بیتن، لە دابەشبوونی ئاساییدا چ ڕوونادات؟ جوتبوونی کرۆمۆسۆمە لێکچوەکان. باشە کەواتە جوتبوونی کرۆمۆسۆمە لێکچوەکان لە چێ ڕووداتن؟ لە قۆناخی ئامادەی کەمە دابەشبوونی یەکەم. و بەم جوتبوونەش دەڵێن چی؟ پێی دەڵێن جوتبوونی کرۆمۆسۆمەکان. کەواتە گەر ئیمتحانی لۆت هاتووە جوتبوونی کرۆمۆسۆمە لێکچوەکان لە کام قۆناغ ڕووداتن؟ لە قۆناغی ئامادەی ئی چێ؟ ئی دەست و دابەشبوونی ئاسایی؟ نە، ئی کەمە دابەشبوونی یەکەم. باشە ئەوەشمان زانی. بە هەر جووتە کرۆمۆسۆمێکیش دەڵێن چی؟ پێی دەڵێن یەکەی چوارینە. باشە بۆ پێی دەڵێن یەکەی چوارین؟ تەماشا ئەو وێنەیەکەم قوتابیان. تەبعەن ئەمە کرۆمۆسۆمێکە، ئەوەش کرۆمۆسۆمێکە، کەواتە یەک دوو سێ چوار. باشە چونکە گوتمە هەر کرۆمۆسۆمێک لە چ پێکهاتیە؟ لە دوو نیوە کرۆماتید پێک دێتن. ئەوەیان نیوەیەکە، باشە ئەوەشیان نیوەیەکە. باشە قوتابیان کەواتە زانە یەک دوو سێ، یەک دوو سێ چوار، ئەمە پێیان دەڵێن چی؟ پێی دەڵێن یەکەی چوارینە. باشە ئەمە پێی دەڵێن چی؟ پێی دەڵێن یەکەی چوارینە. باش بە چی دەڵێن یەکەی چوارینە؟ بە هەر جووتێک. ئەمە کرۆمۆسۆمێکە، ئەمەش کرۆمۆسۆمێکە. کرۆمۆسۆمی چنە؟ لێکچوون. بۆ نمونە دامانە کرۆمۆسۆمی ڕقم سێ. باشە بۆ نمونە ئێ بە هەر کرۆمۆسۆمە لێکچوەکان گوتمان دەبێن چی؟ بۆ جووت کرۆمۆسۆم لێکچوان پێیان دەبێت چی؟ یەکەی چوارینە. باش کرۆماتیدەکانی هەر کرۆمۆسۆمێکی لێکچوو بە درێژی لە یەکەی چوارینەدا ڕیز دەبن. ئەوەی کەوا تازە ئاماژەمان پێکرد بە جۆرێکەوە بۆ هێلەکانی بەرامبەر چ بن؟ یەک بن. و بۆ نمونە داماننا دامانە ئەوە ئەو بۆ هێلێ، ئەوەش عینی بە هەمان شێوە ئەم بۆ هێلێ، کەوا دەبی چ بیتن؟ بەرامبەر کرۆمۆسۆمە هاوشێوەکەی خۆی بیتن. باش لە ماوەی جووتبوونی کرۆماتیدەکانی تەنیشت یەک لە هەر کرۆمۆسۆمێکی لێکچوودا لە دەوری یەکتردا چیان لێ دێ؟ لێک دەئاڵێن. ئەگەر بێت تەماشا بکەم بزانن چیان لێ هاتیە؟ لێک ئاڵاون. باشە چیان لێ هاتیە؟ لێک ئاڵاون، واتە کرۆماتیدەکان چیان لێ دێت؟ تێک دەئاڵێن. باش لەوانەیە لە ئەنجامی ئەم لێک ئاڵینەدا پارچەیەک لە کرۆماتید لە نێوانیاندا چیان لێ بێتن؟ ئاڵوگۆڕ بێتن و بەم کردارەش دەبن چی؟ پەڕینەوە. واتە پارچەیەک لەو شینە، لەو شینە بکەویتە سەر چی؟ سۆرەکە، و پارچەیەک لەو سۆر بکەویتە سەر چی؟ سەر شینەکە. لە ئەنجامدا ئەمە پێی دەڵێن چی؟ پەڕینەوە. تەماشاکەن پارچەیەک لەو شینە کەتە سەر سۆرەکەی، لەو سۆرش کەتە سەر چی؟ شینەکە. کەواتە ئەمە پێی دەڵێن چی؟ پێی دەڵێن وێنەی کرداری چی؟ پەڕینەوە. باشە ئەوە لە چی ڕوودەدات؟ تەبعەن ئەوە لە قۆناخی ئامادەی کەمە دابەشبوونی چی؟ ئاسایی یەکەم، کەمە دابەشبوونی یەکەم. ئێ کەواتە پەڕین، پەڕینەوە چیە؟ گەر بێت و بیکەینە پێناسە دەبێت بریتە لە کرداری گۆڕینەوەی پارچەیەک لە کرۆماتیدەکانی نێوان کرۆمۆسۆمە لێکچووەکان. ڕەنگە لە ئیمتحانی مامۆستا ئەوە دێ بکاتە چی؟ بیکاتە ڕاست چەوت. دەبێت چییە؟ بێتە کرۆمۆسۆمە جیاوازەکان، نا کرۆمۆسۆمە لێکچووەکان. کەواتە بریتە لە کرداری ئاڵوگۆڕکردنی پارچەیەک لە کرۆماتیدە لێکچووەکان. واتە ئەو کرۆمۆسۆمانە کە یەکێکیان لە دایک ئەوی ترکەیان لە باوکەوە هاتووە، بۆ نمونە شینەکە لە باو هاتیە سۆرەکە لە دایک هاتیە، هەردووکیان کرۆمۆسۆمی ڕەقەم سێنە. لە کاتێکەوە دەچنە پاڵیەک، لێکچوونە، دەچنە پاڵیەک، لەوانەیە چ ڕووبداتن؟ پەڕینەوە ڕوو بداتن. لە کرداری پەڕینەوەشدا گۆڕینەوەی بۆهێلەکان و یەکگرتنیەکی نوێ لە نێوان بۆهێلەکاندا پەیدا دەبێتن. باشە قوتابیان ڕەنگە ئەمەی بکەینە چی؟ بیکەینە هەڵبژاردنێک. ئەم پرسیارە بزانین چییە؟ لە چ قۆناخێکی کەمە دابەشبوونی خانەدا یەکەی چوارینە پەیدا دەبێت؟ ئەتبێ بزانین یەکەی چوارینە مەبەستمان چییە، یعنی جووت کڕۆمۆسۆمە لێکچووەکان. ئەلف، لە قۆناخی ئامادەیی، باشە، با، لە قۆناخی کەمەری، جیم، لە قۆناخی جیابوونەوە، دال، لە قۆناخی کۆتایی. کەواتە وەڵامەکە کامە هەوە؟ ئەلف هەوە لە قۆناخی ئامادەیی کەمە دابەشبوونی چی؟ کەمە دابەشبوونی یەکەم. ڕەنگە ئەو پرسیارە بکەین چی؟ لە چ قۆناخێکدا یەکەی چوارینە ڕوودەدات؟ ئەلف لە قۆناخی ئامادەیی دەزۆ دابەشبوونی ئاسایی، لە قۆناخی ئامادەی کەمە دابەشبوونی یەکەم، لە قۆناخی جیابوونەوەی کەمە دابەشبوونی دووەم، لە قۆناخی جیابوونەوەی کەمە دابەشبوونی یەکەم. کامەیە؟ لە قۆناخی ئامادەی کەمە دابەشبوونی یەکەم. باش، ئەوە بە نسبەت قۆناغی یەکەم باسمان کرد. تەبعەن لە پاش قۆناغی یەکەم قۆناغی چەندە دێ؟ قۆناغی دووەم دێ، کەوا پێی دەڵێن چی؟ قۆناغی کەمەبێ، واتە چیا لێرە کرۆمۆسۆمەکان لە ناوەڕاستی خانەکەدا ڕیز دەبن. کەواتە دەڵێن لەم قۆناخەدا ئەم ڕووداوانە ڕوو دەدات. چی؟ یەکەی چوارینەکان کە تازە باسمان کرد، واتە جووت کرۆمۆسۆمە لێکچووەکان چیا لێ بە شێوەیەکی عەشوائی، واتە بە هەڕەمەکی، بە شێوەیەکی عەشوائی، واتە بە شێوەیەکی چی؟ هەڕەمەکی بە درێژایی هێلی چی؟ واتە گەر دامانەوە خانەکە بێتن لە لە ناوەڕاستی چی؟ لە ناوەڕاستی خانەکەدا ڕیز دەبن. ئەمە یەک. و هەروە تاڵە تەشیرەکان کەوا لە قۆناخی ئامادەی دروست بوون چیان لێ دێ؟ کە لە یەکێک لە دوو جەمسەرەکە درێژ دەبێت، واتە بۆ شێوەیە ئەوها. باشە، کە لە یەکێک لە جەمسەرەکان درێژ دەبنەوە بە ناوەندە بەشی، بە ناوەندە بەشی چی؟ مەبەستمە ئێرەیە، بە ناوەندە بەشی چی؟ یەکێک لە دوو کرۆمۆسۆمە لێکچووەکان دەنووسێن و لە هەمان کاتدا تاڵە تەشیرەکان بەرەو چی؟ جەمسەرەکان بە پێش بە پێچەوانە چیان لێ دێت؟ دەجوڵێن. و ئەوەشمان زانی. قۆناخی سێیەم کەوا پێ دەوترێت قۆناخی جیابوونەوەی کەمە دابەشبوون. قۆناخی جیابوونەوەی کەمە دابەشبوونی یەکەم چییە؟ دەڵێن لەم قۆناخەدا هەر کرۆمۆسۆمێکی لێکچوو، هەر کرۆمۆسۆمێکی لێکچوو کە پێک دێت لە دوو کرۆماتین، پێکهاتوو لە چەند کرۆماتین؟ پێک دێت لە دوو کرۆماتین پێکەوە بەستراو لە ناوەندە بەشدا چیان لێ دێت؟ لێک جیا دەبنەوە. چیان لێ دێت؟ لێک جیا دەبنەوە بەرەو یەکێک لە هەردوو جەمسەری بەرامبەر خانەکە چیان لێ دێتن؟ دەجوڵێن. ڕۆیشتنی هەر کرۆمۆسۆمێک بەرەو جەمسەری پێچەوانەی یەکتر لەولای دەمانگوت لە قۆناخی یعنی لە کرداری دابەشبوونی ئاسایی دەمانگوت کرۆماتید، بەڵام لێکان دەبێت چی؟ ڕۆیشتنی هەر کرۆمۆسۆمێک بەرەو جەمسەری پێچەوانە ئەوە بەهۆی چیەوە دەبێتن؟ بەهۆی تاڵە تەشیرەکانەوە دەبێتن. واتە تاڵە تەشیرەکان فرمانە چیە؟ جوڵاندنی کرۆمۆسۆمەکان یاخود جوڵاندنی کرۆماتیدەکانە. باش، جیابوونەوەی هەڕەمەکی کرۆمۆسۆمە لێکچووەکان پێی دەڵێن چی؟ دابەشکردنی سەربەخۆ. چی پێ دەڵێن؟ پێ دەڵێن دابەشکردنی سەربەخۆ. باشە قوتابیان؟ کەواتە گەر پێ بیکەینە پێناسە دابەشکردنی سەربەخۆ چییە؟ دەبێت بریتە لە جیابوونەوەی هەڕەمەکی کەوا لە پۆلی دوازدەش ئەمەی دەخوێنێن لێرەدا دێتەوە پێشتان بریتە لە چی؟ لە جیابوونەوەی هەڕەمەکی واتە عەشوایی ئی چی؟ ئی کرۆمۆسۆمە لێکچووەکان و هەر ڕۆیشتنی هەر یەکەیان بەرەو چی؟ جەمسەرێکی پێچەوانەی خانەکە لە کاتی چی؟ لە کاتی قۆناخی چی؟ لە کاتی قۆناخی جیابوونەوە. کەواتە ئەگەر لۆت هاتەوە ئایا دابەشکردنی سەربەخۆ لە چ قۆناخێک ڕوودەداتن؟ لە قۆناخی جیابوونەوە ڕوودەدات. کۆتا شت باس دەکەین قۆناخی کۆتاییە. قۆناخی کۆتایی کەمە دابەشبوون چییە قوتابیان؟ لەم قۆناخەدا لەم قۆناخەدا کرۆمۆسۆمەکان دەگەنە هەردوو جەمسەری چی؟ جەمسەری بەرامبەر خانەکە، واتە بە پێچەوانەی یەکتر. ئینجا چ دەست پێ دەکاتن؟ قۆناخی دابەشبوونی سایتۆپلازم دەست پێ دەکات. تێبینێکمان هەیە، خانە نوێیەکان، خانە نوێیەکان تا کۆمەڵی کرۆمۆسۆمین، خانە نوێیەکان چنە؟ یەک ئێنن. لۆ چونکە مەوزعەکە چیە؟ مەوزعی کەمە دابەشبوونە. چونکە خانەی بنەڕەتی لە ماوەی کەمە دابەشبوونی یەکەمدا چیە؟ دوو خانەی نوێ پەیدا دەبێت و هەر یەکە یەک کرۆمۆسۆمی بەرکەوتووە. واتە 46 چەند دەبێتە؟ 23 کرۆمۆسۆم. باش بۆچی هەر خانەیەکی نوێ دوای کەمە دابەشبوونی یەکەم دوو دانەی لە هەر کرۆمۆسۆمێکی تێدایە؟ دەبێت چونکە بەهۆی لەبەرگرتنەوەی چی؟ DNA. و لە خانە بنەڕەتەکەدا پێش دابەشبوون، واتە پێش ئەوەی خانەکە دەست بە دابەشبوون کاتن، DNA ەکە چی کردیە؟ دووهێن بووە. بە چ قۆناغێ؟ بە قۆناخی S. باشە؟ قوتابیان لێرەدا کۆتایی بە وانەی ئەمڕۆ دێنین، بۆ دەرسی ئایندە باسی دەکەین، باسی دابەشبوونی دووەم دەکەین.